گەڕی دووەمی خولی پلەیەکی کوردستانە، یاری نێوان هەڵەبجەی شەهید و ئاشتی سلێمانییە، لە کەشوهەوایەکی باراناویدا لە یاریگای شاوەی حەمەفەراج بەڕێوەدەچێت. هەر لەگەڵ فیکەی ناوبژیوان و دەستپێکی یارییەکە، هەڵەبجە گورزی خۆی وەشاند و لە خولەکی دوو زەکەریا غەریب گۆڵی یەکەمی تۆمارکرد. هەرچەندە ئاشتی هەوڵی دەدا یارییەکە کۆنترۆڵ بکات و ئەنجامەکە یەکسان بکاتەوە، بەڵام هەوڵەکان بێ ئەنجام بوون. لە خولەکی 32 هەڵەبجەی شەهید لە ڕێگەی یاریزان ئەحمەد خەمیس توانی گۆڵی دووەم تۆمار بکات و بەو ئەنجامەش دوو گۆڵی بێ وەڵام نیوەی یەکەمی یارییەکە و پێشکەوتنی هەڵەبجە کۆتایی هات. لە نیوەی دووەمی یارییەکە لە خولەکی 65 هەڤاڵ ئەحمەد گۆڵی یەکەمی خۆی و سێیەمی هەڵەبجەی تۆمار کرد. هێرشەکانی تیپی ئاشتی بۆ سەر گۆڵی هەڵەبجە زیادی کرد و لە خولەکی 68 لەلایەن دیلمان ڕۆکانەوە گۆڵی یەکەمی ئاشتی تۆمار کرا و یارییەکەش بە پێشکەوتنی هەڵەبجەی شەهید کۆتایی هات و بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە ئاشتی سلێمانی بردەوە. ئەوەی جێگەی داخە ئەمڕۆ ئێمە لە ناو یاریگای هەڵەبجە بەرامبەر هەڵەبجە یانی هەڵەبجە یاریکی زۆر باشمان کرد، ئەوەی جێگەی داخ بێ ئێمە یاریکی باشمان کرد و نەماتوانی سەرکەوتن بەدەست بێنین. ئیشاڵڵا لە یاری داهاتووە بتوانین قەرەبووی ئەم شکستە بکەینەوە. دڵتەنگم بەوەی کە یاریزانەکانمان بەهۆی کەم ئەزموونیانەوە کە زۆربەی زۆر یاریزانەکانمان لاون، ئەمڕۆ سەرەتا یاری هەر لە بیدایەتی یاریەوە گۆڵێکمان لێ کرا بوو، ئەو گۆڵەوە کە مێشپرزیمان پێوە دیار بوو. دواتر کە هاتین ناو کەشوهای یاریەکە ئێمە نەماتوانی سەرکەوتن بین و گۆڵمان بۆ نەکرا، ئیتر ئەمەش تۆپی پێیە، ئیشاڵڵا لە یاری داهاتووە بتوانین قەرەبووی ئەم شکستە بکەین. ئێمە سەرەتا یەکەم یاریمان بوو لەناو ئەم ساحەی خۆمانە، یاریی قورس بوو لەگەڵ تیپێکی وەکو ئاشتی کە چەند ساڵە لەناو پلەیەکە و خیبرەیەک و ئەوەی هەیە. سواس بۆ خوا توانیمان یاریەکە لە بەرژەوەندی خۆمان کۆتایی پێبێنین، سێ گۆڵمان کرد و لەش یاریزانەکان ساغ بێ، بەڕاستی هەوڵ و مانووبوون بوو. ئیشەڵا هەوڵەدەین لە یاریەکانی ئایندەشا بەم گوڕوتینەوە بەشداری بکەین و پشتیوان بەخوای گەورە بەرەو نایاب سەرکەوین ئیشاڵا. یەکێتی تۆپی پێی کوردستان هەفتەی یەکەمی یارییەکانی دواخست و یارییەکان لە هەفتەی دووەمەوە دەستیان پێکردووە. لەناو یاریگای خۆی هەڵەبجەی شەهید لەسەر دەستی ئاشتی سلێمانی توانی سێ خاڵی یارییەکە بەدەستبێنێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.